دی وک پێشمەرگەی بۆ شۆڕەشێدا کار کرد و ئالیکاریا بە شۆڕەشێ کرد ئەوێ شۆڕەشە بۆ ئالانیا مەلکیا کوردستانێ کرد کردی پشتی وێ چەند شەر دژی بریتانیادا لە ساڵی 1940 لە دەڤەرە بەرزان و دوورە زۆرێنۆ پێویشێ لە دزێت و مانەتەقا لەو شێوان پێخستنە ساڵە 46 وەک پێشمەرگەک قەهرەمان و سەرکردایەک بەشداری شۆڕەشا مەهابادê dî ya bû serkêşiya wê bi Şeweqadî Mihemed dikir berzanî û bihêza xwe bin sedemê ku ew şoreş li ser ket 11 hêva wek mesadir dibêjin heta wekî niha jî 11 hêva hikûmetî adilane hat damezrandin